سڵاتان لێ بێهاوڕێن. لەم وانەیە دا باسی بەشی دەرفوتە دەکەین کە بەتەواوی باسی دەکەین کە دەرفوتە بۆچی بەکارێت و گرنگیم دوو فەرمانە لە چیایە. ئینشاءاللہ لەم وانەیە بەتەواوی باسی دەکەین. سەرەتا با بەرنامەی هۆرد بکەینەوە، بەرنامەی مایکرۆسۆفت هۆرد. بەڵێ، لێردا کە کردوومانەتەوە چی دەکەین؟ سەرەتا پێش ئەوەی باسی دەرفوتە بکەین چەند پەڕی زیاد دەکەین؟ ئینسێرت، پاشان بلانک پیج کە مانەمان بە تەواوی باس کردو لە وانەکەین ڕابردووە لە سەرەتای وانەکانەوە. بۆ نمونە ئێستا پێنج پەڕەمان زیاد کردووە، پێنج پەڕە کە لە خوارەوە پێمان دەڵێت. بەو شێوازە ئێمە توانین وانە زیادی بکەین. ئێستا چی دەکەین؟ ئێستا لە بەشی ئینسێرت هێدەرمەیە نەگەڵ فوتەر و هەروەها پیج نەمبەر. لەم وانەیە لە باسی بەشی هێدەر و فوتەر دەکەین. لەوانی داتو ئیشەڵا باسی بەشی پێچ نەمبەر دەکەین. هێدەر و فوتەر بۆچی بەکارێت؟ پێچ نەمبەری شەروایە بە هاوکاری هێدەر و فوتەرەوە. پێچ نەمبەر بۆ ژمارەی پەڕەکان بەکارێت. بۆ نمونە ئێمە بەحسە یاخود ڕاپۆرتێکمان نووسیوە، دەمانەوێت چی بکەین؟ دەمانەوێت ڕیزبەنی ژماری بۆ دابنێت. پەڕی یەکەم نووسراوێ ژمارە، پەڕی دووەم نووسراوێ ژمارە دوو، هەتا کۆتایی. ئەو کاتە لە ڕێگەی پێچ نەمبەرەوە، واتە لە ڕێگەی هێدەر و فوتەر بگرێت. بەو شێوە کەواتە. بەڵام ئێستا لە هۆردی 2013 بەرەوسەرەوە بەو شێوە جیاگراواتەوە. لە 2013 بەرەوسەرەوە جیاگراواتەوە، پێچ نەمبەر دانراوە. کەواتە لەم وانەیەدا با سەرەتا باسی بەشی هێدەرکەین. بەشی هێدەر ئێمە دەیکەینەوە ئەم سامە، پاشان ئەمانەمان بۆ دەکاتەوە. ئەمە بەشی هێدەر بەشی سەرەوەی پەڕە ئەنگرێتەوە، بەشی سەرەوەی پەڕە. فوتەر بەشی خوارەوە گیرێتەوە. واتە لە بەشی هێدەرە. بۆ نمونە من، بۆ نمونە یەکەم بەش بلانک سادەکەی هەڵبژێرم. خۆی لە لای کوێیە؟ لە لای ڕاستەوەیە. ئەتوان بیکەیتە ناوەڕاست، هۆم، پاشان ناوەڕاست، پاشان لای چەپ. بەو شێوازە. بۆ نمونە ناوەڕاست، بێ لێرەدا بۆ نمونە وشەیەک ئەنووسم، پیتێک ئەنووسم، کورد، کورد. ئێستا ئەگە بینە خوارەوە پەڕەکانی کەش بە هەمان شێوە نووسراوە کورد. هەموو پەڕەکان وایە؟ هەموو پەڕەکان نووسراوە کورد. پاشان تۆ بەدڵی خۆت دەتوانی لێرە بۆ نمونە ئەمە یکەم بە فۆنتی 24 ڕەنگەکەی سوورەکەم یان کۆمەڵەی تایبەمەندی ئێمە تۆخی یەکەم، هەمووی بەو شێوەیە نووسێت. واتە ئەگە تۆ بتەوێت هەموو پەڕێکێک نووسینی لەسەر بێ، ئەوە تۆی نە ڕێگەی هێدەر و فوتەرەوە بیکەیت. واتە پێویست ناکات پەڕە پەڕە بڕۆیت ئەو نووسینم بنووسیتەوە. بۆ نمونە لێرەدا تێبینییە کە نووسی یاخود بەرووارێک کە نووسی. بۆ نمونە ئەمڕۆ چەندی مانگە؟ 4/7. بۆ نمونە 4/7/2020. بەو شێوازە ئەڵێن با لە لای ڕاستیش بێ کە چی سێرەکەین هەر هەمووی هەموو پەڕەکان بۆی زیاد کراوە. کەواتە مەسوودی هێدەر نەگەڵ فوتەر. هێدەر بەشی سەرەوەیە، فوتەر بەشی خوارەوەیە. تێگەیشتن لەوە هاوڕێیان. ئێستا دوو کلیک لەسەرم مەکەم، ئۆتۆماتیکیان سابتم کرد تەواو. بەو شێوازە هەموو پەڕەکان پێنج پەڕەمان زیاد کردووە. چەند پەڕێکە زیاد بکەی؟ هێدەر و فوتەر. بەو شێوە هەمووی زیاد کراوە. ئەی ئێستا بۆ نمونە ئەچینەوە سەر هێدەر و فوتەر، منمان زیاد کردو چۆن لە ئەیبەم هێدەرەکەمەوە، چونکە بە هێدەر زیادم کردووە. بچۆن بەشی هێدەر، پاشان ڕیمۆڤ هێدەر. ئەسڕێتەوە ئۆتۆماتیکیان چی بکەین؟ ئەوە سڕیمانەوە. کۆنترۆڵ زیاد ئەگەڕێینەوە، ئەوە گەڕاینەوە. پاشان ئەمانەی چی بکەین؟ ئەمەی کە کردوومانە ئەمانەی دەستکاری بکەین. ئیدی هێدەرەکەینەوە، پاشان نووسراو ئیدیت هێدەر، دەستکاریکردنی هێدەر. لێردا ئێمە دەتوانین چی بکەین؟ گۆڕان کاری بکەین، گۆڕان کاری بکەین. بەو شێوەیە. بۆ نمونە موویە نووسم ژمارە یەك، لاو چوارەش بسڕینەوە ژمارە یەك. ئەگەر سەیری بکەین هەموو یەبێ بە ژمارە یەك، وایە؟ ئەگەر ژمارە یەکەش بکەین بە ئینگلیزی بینووسین ژمارە یەك. بەو شێوازە. واتە خۆی ناوێ بە یەك و دوو سێ و چوار. ئەمە جیاکراوەتە وەکو ئەوەی کە پێم وتن. ئۆتۆماتیکیان ئێمە بێ لە پێچ نەمبەرەوە، پێچ نەمبەر ئیشەکەمان بۆکە. باشە، متنا هێدەر و فوتەرە، بەشی هێدەرە ئەمەیان. لێردا هەمووی ژمارەیەك، هەشت تێ بنووسی هەمووی بۆ شێوە بۆتە نووسێ. کەواتە لەمە تێگەیشتی ناوڕێیان. دوو کلیکین لەسەر بکەین، سابت ماکت، پاشان چی دەکەین؟ ئەی سڕینەوە. ئەتوانین بیسڕینەوە و هەروەها چەند شێوازی کەشمان هەیە. لێردا بۆ نمونە تۆ سێ نووسی نەنووسی. لێردا نووسی سڵاو. بۆ نمونە لێدا بۆ نمونە چۆنی، لامەشیان بۆ نمونە بنووسین. باشی،
ئەگە سێدی کەین بین هەمووی وانووسە هەموو پەڕەکان بەو شێوازە بۆی ڕیز کردوی کەواتە لای ڕاست لێرەدا ناوەڕاست لای چەپ بەو شێوازە خۆشەویستە ئێستا چی ئەکەین با بیسڕینەوە ئینسێرت پاشان هێدەر ڕیمۆڤ ئەکەین و ئەوە سڕیمانەوە بەو شێوازە و دیزاینی کەشی تیان لە ڕێگەی ئینتەرنێتەوە دەتوانین دیزاینێکی بۆ ئەو چەندی دیزاینی کەش لێرە تێیدایە ئەم دیزاینەش وانەیە ئەگە سێریکەین هەمووی بۆی زیاد بووە هاتە دیزاینی جۆین تێدایە من بەشی هێدەرەکەی فوتەرەکەشی بە هەمان شەو بۆ نە ئەڵێ ئەم تایتڵە کە پێت ئەڵێ لە لێرە دا شتێ بنووسە چی بنووسی لێرەی نووسێت بۆ نمونە نووسم پۆلی دوانزە ئەگە بینە خوارەوە هەمووی بەو شێوازە بۆی نووسین پۆلی دوانزە پۆلی دوانزە پۆلی دوانزە هەتا کۆتایی کەواتە ئیشێکی زۆر باشمان بۆ بکەن ئەمە بەشی هێدەرەکەی ئەچینەوە سەر هێدەر ئەڵێ نامانەوێ با بیسڕینەوە ڕیمۆڤ هێدەرەکەی بەو شێوازە خۆشەویستان وەروە فوتەرەکەش بە هەمان شێوەیە بۆ نمونە ئەمە لای خوارەوەیە دەستە ڕاست ئەمە خوارەوەیە لە دەستە ڕاست و ناوەڕاست و لای چەپ بتوانیش بنووسی و ئەمە شێوازی کێیە بۆ نمونە ئەمەیان هەر کامان بێت بە ئەمەیان بێت یەکسەر ئەگەر سەیری بکەین لە بەشی پەڕەی خوارەوە پێیان بەشی پەڕەی خوارەوە بۆ نمونە لێدا نووسم ژمارە یەک ئەمەیان ژمارە دوو ئەمەیان ژمارە سێ گەیەنە خوارەوە بۆ پەڕەکانی کە هەمووی بەو شێوەیە بۆی نووسیوین هەمووی یەک دوو سێ پەڕەی لە هەموو پەڕەکان بەشی خوارەوەی نووسراوە فوتەر بۆ بەشی خوارەوە هێدەر بۆ بەشی سەرەوە پاشان ئەتوانین چی بکەین بیسڕینەوە یاخود لێرەدا بۆ من ئەگە سابتی بکەین سابتمان کرد ئەتوانین سێڤی بکەین لێرەدا ئەمە پێویست ناکات ئەتوانین لێرەدا بە شێوەی کەتەگۆری سێڤی بکەین یاخود بایستا بیسڕینەوە ئیدیتی بکەینەوە ئەتوانین دووبارە بینەوە دەستکاری بکەین ئەمانە بەو شێوەیە ئەگە ویستمان دەستکاری کردنە ڕووی نووسینەوە بەڵام ئەگەر سڕیمانەوە دەیسڕینەوە بەڵێ هاوڕێیان ئەمە هێدەر و فوتەر بوو کە بەتەواوی باسمان کردووە دەتوانی بەکاری بێنی بە تایبەتی بۆ کاتێک کە ئێمە ڕاپۆرتێکی یاخود بەحثێکمان نووسیوە دەتوانین سووری لێ بوەرگرین هیوادارم سوودتان لەوە وەرگرتە بێت ئینشاءەڵا لەوانی داهاتووە باسی پێیج نەمبەر ەکەین تایبەت بە ڕێزبەندی ژمارەکان کۆمەڵی تایبەتمەندی گرنگی ئەبێ باسی بکەین تاوانەیەکتر بە خواتان نەسپێرم خواتان لەگەڵ